گەرمیان بەراورد بە کەشوهەوا گەرم و وشکەکەی وەک پێویستیش کار لە سەر فراوانکردنی ڕووبەری سەوزاییەکەی نەکراوە. هەر بۆیە ڕێکخراوەکانی بواری ژینگە داوای دروستکردنی دارستانی گەورە دەکەن. شارەزایانیش دەڵێن تا ئێستا ڕێژەی سەوزایی نیوەی ستانداردە جیهانیەکانی تێنەپەڕاندووە. ئێمە لەناو شارەکانە شارێکی وەکو کەلار ئەلحەقی بۆی بۆ سەوزایی لە کەلارەکراوە لە سمود و تا ڕادێکش لە کفری شارەکانە کراوە جگای دەستخۆشیە کێشە دەرەوەی شارەکانە ڕووباری سیروایی لێ دەرکەی ڕێژەی سەوزایی ئێمە سفرە لەناو شارەکان شەلەوانی بگاتە ٥٥ ئەبێ حکومەت پرۆژەی گەورەتری هەبێ بۆ دروستکردنی دارستانی زەبەلاحی بەرفراوانی گەورە گەورە نەک بە پشتێنەیەکی ئەمنی و بلوارەکان و ئەمانە خۆ ئەوە جوانە شار ئاوادانەکاتەوە شار جوانەکە بەڵام ئەی دەرەوەی شارەکان ئێمە نسبەی عام وەرەگرن نەک شارێک بەلانی کەمەوە 14% بێتە 25%. ئەمە ڕێژەیەکی ستاندەر ئەبێ لە هەموو جیهانە بەتایبەتی لە ناو شارەکانە ئەبێ بەم ڕێژەیە بێ بەڵام بەداخەوە زۆربەی شار و شارۆچکەکانی هەرمی کورسان نەگەیشتووەتە ئاستین ستاندەر و بەتایبەتی لە کەلارە نزیکەی 6-7 ساڵە پێشی ساکە پێوانە کرا تەقریبەن 6.5 دەرچوو 6 تا 6.5 لە سەتا دەرچوو بەڵام ئێستاکە ئێمە پێشبینیەکەین زیاتر بێ نزیکەی 8 تا 9 بێ جگەلەوە ئێمە کێشە و گرفتێکی ترمان هەیە لە ناوچەی گەرمیان ئەویشەوە تانێ هاوسەنگ ئاو لە ناوچەی گەرمیانە جێگیر نییە واتە گاپێکی زۆر گەورە هەیە لە نێوان ڕێژەی دابارین لەگەڵ ڕێژەی بە هەڵمبووە بۆیە لە ڕێی زیادبوونی ڕێژەی سەوزایی ئێمە توانین ئەو گاپە کەمتر بکەینەوە واتە ڕادەیەک هاوسەنگی ژینگە لە ناوچەکە ڕاگرین. بەمەبەستی فراوانکردنی ڕێژەی سەوزایی لە سنووری گەرمیان فەرمانگەی ژینگەی ناوچەکە مۆڵەتی داوەتان 19 پرۆژەی وەبەرهێنان تا ١٢٥ پرۆژەکان سەوز بکەن. مۆڵەتی ژینگەی وەرگیراوە بۆ 19 پرۆژەی وەبەرهێنان لەم ناوچەیە حسابات لەسەر ڕووبەرەکەین. ئەو ڕووبەری تەرخانکردنی زەویەی کە هەیە ٢٥٠٠ ئەو ڕووبەرە بۆکو مەرجێکی ژینگەیی ئەبێ جێبەجێ بکات لە ڕووی سەوزاییەوە. ئەو سەوزاییە مەرج نییە وەکو پارک تەعاملی لەگەڵا بکە. ئەتوانێت هەر جۆرە ڕووبەرێکی تر وەکو لاندسکەی وەکو جوانکاریەک بەکاری بێنێ گرنگەوەیە کە سەوزایی بێ. ڕێکخراوەکانی ژینگەی گەرمیان توانی وێنە لە ماوەی چەند ساڵی ڕابردوودا زیاتر لە ٣٠٠٠ نەمان بچێن و فەرمانگەی ژینگەی گەرمیانیش بە ئاوکاری فەرمانگەی دارستان زیاتر لە ١٥٠٠٠ نەمامیان لە ماوەی ساڵێکدا چاندووە. بەڵام لەگەڵ ئەوەشدا ڕێژەی سەوزایی لە گەرمیان بەپێی پێویست و ستانداردە جیهانیەکان نییە. دڵشاد سەیدعلی کێنێن گەرمیان.